بەڕێزان سڵاتان لەوێت محەممەدم لە تێک نیوزەوە ڤیددیو ئەم جارشمان تایبەتە بە باسکردنی تایبەتمەندیەکانی مۆبایلی Huawei Y9s کە تازەترین مۆبایلی کۆمپانیای Huawei لە بازاڕەکانی کوردستان و عێراق. پێش هەموو شتێک سەیرێکی پاکەتی مۆبایلەکە ئەکەین بزانین چی و چی لە خۆگرێت هەرچەندە پاکەتەکە کراوەتەوە مۆبایلەکە، بەڵام بزانین چی و چی تێیە لە پاکەتەکەیە. خۆی خودی مۆبایلەکە لە سەری سەرەوەیە، دەرزی کردنەوەی شوێنی سیمکارتی مۆبایلەکەمان هەیە، هەروەها کەڤەڕێک یاخود پارێزەرێکی شەفافمان هەیە بۆ پاراستنی مۆبایلەکە. بارگاویکەرەوەیەکمان هەیە بە توانای دەوات کە بەداخەوە مۆبایلەکەش ئەو پەڕی توانای بارگاوی بوونەوەی کە پشتگیری ئەکات، تەنها دەوات، پشتگیری بارگاوی بوونەوە ناکات بە خێرایی لەوە زیاتر. هەروەها کێبڵێکمان هەیە لە جۆری USB Type-C چکە بە خۆشحاڵیەوە دەرچەی بارگاویکردنەوەی مۆبایلەکە لە جۆری Type-Cە و جگە لەوەش هێدفۆنێک یاخود بیستۆکێکی ئاسایی لەناو مۆبایلەکە بوونی هەیە. دواتر بینە سەر باسکردنی خودی مۆبایلەکە. ئەم مۆبایلە Huawei Y9s کە تازەترینی Huawei لە بازاڕەکانی کوردستان و عێراقە، پێش هەموو شتێک بە پرۆسێسەری کرێن 710F کارەکات کە خاوەن CPU-یەکی 8 ناوکیە، 8 ناوکەکەش چواریان لە جۆری کۆرتێکسی 73 و چواری تریان لە جۆری کۆرتێکسی 53 و هەروەها GPU ئەم مۆبایلە لە جۆری ماڵی G51 MP4 و بیرگەی مۆبایلەکە 128 گیگابایتە و ڕامەکەشی 6 گیگابایتە. دواتر بینە سەر باسی کامێرای مۆبایلەکە. ئەم مۆبایلە لە بەشی پشتەوە خاوەنی 3 کامێرایە. کامێرا سەرەکیەکەی ڕوونیەکەی 48 مێگاپیکسڵە و کرانەوەی هاوێنەکەی f1.8. کامێرای دووەمان لە جۆری ئەڵترا واید یاخود گۆشەفراوانە و هەروەها ڕوونیەکەی 8 مێگاپیکسڵە و کرانەوەی هاوێنەکەشی f2.4. کامێرای سێم 2 مێگاپیکسڵە و کرانەوەی هاوێنەی f2.4 و تایبەتە بە هاوکاریکردنی کامێراکە لە تەڵەکردنی پشتی وێنەکان و پێدانی ئیفێکتی بۆکێ یاخود لەگرتنی وێنەی پۆرتریت لە جۆری دەپث سێنسەرە. دواتر بینە سەر ڕووی پێشەوەی مۆبایلەکە. ڕوونمای ئەم مۆبایلە 6.59 ئینچە لە جۆری IPS LCD و ڕوونماکە 184.7 پێشەوەی ڕوونماکەی داگیر کردووە کە ڕێژەیەکی یەجگار باشە. بینە سەر کامێرای سێلفی مۆبایلەکە. ئەم مۆبایلە کامێرایەکی سێلفی هەیە بە ڕوونی 16 مێگاپیکسڵ و بە شێوەی پۆپ ئەپ یاخود جوڵاوە و هەروەها ئەم مۆبایلە لە بەشی خوارەوەی دەرچەیەکی USB Type-C هەیە بۆ بارگاویکردنەوە، هێدفۆن جاکێک یاخود دەرچەیەکی بیستۆکی هەیە، تاکە بڵندگۆیەکی هەیە. لە بەشی سەرەوەش وەک وتمان ئەم کامێرا جوڵاوەمان هەیە و هەروەها دەرچەی سیمکارت و میمۆریمان هەیە کە ئەتوانیت دوو سیمکارتی تێ بکەیت یاخود سیمکارتێک و میمۆریەکی تێ بکەیت. لە بەشی ڕاستیش دوگمەی هەڵکردن و کوژانەوەی مۆبایلەکەمان هەیە کە لە هەمان کاتە هەستەوەری پەنجەمۆریشە و هەروەها دوگمەی زیادکردن و کەسکردنی دەنگیشمانەیە. لە بەشی چەپیش هیچ دوگمەیەک لە مۆبایلەکە بوونی نییە. پاتری ئەم مۆبایلە 4000 میلی ئەمپێر کاتژمێرە و ئەکرێ بە توانای تەنها دەوات بارگاوی بکرێتەوە، پشتگیری لە بارگاوی بوونەوەی لەوە خێراتر ناکات و هەروەها وەشانی بلوتوثی مۆبایلەکەش 4.2 بەداخەوە کە 5.0 نییە کە لەو تازەترە و لە ئێستا لە زۆرینەی مۆبایلەکانی بینین. ئەم مۆبایلە نرخی لە بازاڕەکانی کوردستان و عێراق $239 و بۆ دوو ڕەنگ بەردەستە. ئەم ڕەنگی کە ئێمە ئەبڕ لە بەردەستمانە کە پێوترێ Breathing Crystal و ئەم ڕەنگە خۆی سەرەتا لە زنجیرەی Huawei P30 دەرکەوت یاخود PC دەرکەوت. ڕەنگێکی زۆر جوانە و خاڵێکی زۆر پۆزتیڤە بۆ ئەم مۆبایلەکە، ڕەنگێکی ئاوا لە خۆ بگرێت کە تاوە پێستا تەنها لە زنجیری PC بینیمانەکە زۆر لەم گرانترە.
بەم نرخەکەمە و ئەم ڕەنگە جوانە دڵنیام سەرنجی خەڵکێکی زۆر بەلای خۆیان ڕائەکێشێت و بۆ ئەوانشی کە حەزیان لە ڕەنگی لەم شێوەیە تۆزێک زەق و دیار نییە ئەوە توانن ئەو جۆرەی بکڕن کە ڕەنگەکەی ڕەشە. مۆبایلەکە ئەسایی وەکو مۆبایلەکانی تری هواوی بە ڕووکاری EMUI تایبەت بە کۆمپانیاکە کارەکات و لێرەیە وەشانی ئەندروید 9 یاخود ئەندروید پای لەسەر جێگیر کراوە و وەشانی EMUI 9.1 لەسەر جێگیر کراوە و بێگومان لە داهاتووە هەرچەنە کاتەکەی بزەبت دیار نییە بەڵام بێگومان لە داهاتووە وەشانی ئەندروید 10 و EMUI 10 پێ ئەگات. لێرە هاتمە کۆتایی ڤیدیۆکەم، هیوادارم بەدڵتان بێت و هەر ڕەخنەیەک پێشنیارێک یاخود پرسیارێکتان هەیە توانن لە کۆمنت ئاراستەمان بکەن. خواتان لەگەڵ و کاتێکی خۆش.